کاتتان باش دانیشتوانی گەڕەکی دارەتوو ئێستا من لە گەڕەکی دارەتوم دانیشتوانی ئەم گەڕەکە نزیک بە دوو مانگە وەک خۆیان باس دەکەن هیچ بڕە ئاوێک یاخود لە ئاویان نییە تاوەکو بۆ پێداویستەکانی خۆیان دابینی بکەن دەمەوێت ئاماژە بۆش بکەم چەند ساڵێک بەر لە ئێستا هەر ئەم گەڕەکی دارەتووە بوو کە ژێر ئاو کەوت زیانێکی زۆری هەم گیانی هەم مادی بەر ئەم گەڕەکانە کەوت و لە هاوینیشدا وەکو ئەوەی کە هاوڵاتیان خۆیان باسی لێوە دەکەن نزیک بە دوو مانگە هیچ ئاوێکیان نەهاتووە هاوڵاتیەکانی بۆ دەستخستنی ئاو هەوڵیان داوە بە پیکاب یاخود بە دەبا یاخود بە هەر جۆرێک لە جۆرەکان ئاو دەست بخەن ئەو نمونانەی کەەوە لە پشتی منەوەن یەکێک لەو ماڵانەیەکەوە ئاوی نییە بە پیکاب یاخود بە ئۆتۆمبیل لە دەرەوەی ئەم شوێنە هەستا و ئاوی هێناوە. من دەمەوێت گفتوگۆ لەگەڵ خاوەنەکەی بکەم و ئەگەر ئیزن هەبێ بچینە ناو ماڵەکە زۆر سپاس دەمەوێت پرسیاری ئەو بکەم لە سەرەتا جەنابتان چەند مانگە ئاوتان نییە؟ کاک دوو ماجەرێکە بەخوای ئاومان نیە جەنابتان بەرێ زۆر سپاس دەکەم. ئەوە دەبێ بەو حاڵەی ئاوە ڕاشن تەبعەن بە دەبە هینایەتمان بەخوای بە دەبە باشە داوامان لە حکومەت کردیا بە هیچ نەوعێک جوابمان نادەنەوە. باشە دوو مانگە چۆن چۆنی ئاو دابین دەکەن یانی بە تەنکەر لۆمان دێنێ بەڵام بە کەمی ئێستا دەبا لۆمان بێنە دوو ڕۆژە نهاتێ یانی ئەمە دوو ڕۆژە بێ ئاوین حالەن. هەر ئاوە بە دەبە دەستی دەخەن یاخود دەشی کڕن ئاو؟ وەڵا دەشکڕین دوو جار ئەرێ بەخوای دوو جارم کڕیوە. ئێستا ئەمە لانی پەیوەندی دەست دەکەین جوابمان نادەنەوە بەڕاستی ڕقەمەکانیان داخرا کاک ئاماد هەروەترە یعنی نازان داوا لە چێ بکەین یعنی لانی پەیوەندیداریش تاوەکو ئێستا هیچ وەڵامێکی نییە یاخود وەڵامێکمان نادەنەوە دوو مانگە بێ ئاوین یعنی خەڵک واتە من هەموو زێڕێ دێ پارە وەختە لافاو ئێرەی برد بەخوای ئەو سێ ئاومانە عەکسە باش داواکاریتان لە لایەنی پەیوەندیدار ینی ئەگەر ئەم زەخەیە پێوە سۆندەکانیش دەبینی وا چۆن وا چۆن ئاو دەڕواتن بۆ خۆت وازان نەفتە دەم دێ دەست خۆش بێ ئەوە ئەوە دەستێژ پێ دەگرم ئاوی تێدا نیە تانچی دەدەمە سەبان کە ناو تانچەکەش تەسوورکە بزان پشکیش تێدایان نا ها وەرە دەدەمە ژوورێ دەبەم دانا چەند مانگە ئاوە بێ ئاوی دوو نێزیکەی مانگ و نیوە کە بێ من ئاوم نییە پشتەوە من نێزیکەی دوو مانگ و نیوە ئاوی نییە یەک کەس نەهاتە پرسیارکە بەڕاستی با پێت درم ئەوە ئیش و کاری منە تەسویر کە ئەوە لۆ حکومەت تەبان ئاوم زۆر دەی ڕێژم نییە ئاو نییە وەرە ژوور تەمەشاکە بزان پشکەگاوی لە ژوور وەرە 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 کاکە وەرە وەرە دەرێ لە سڕی نەوت ڕاوەستا فەرموو ئەوە سڕی نەفتە وەڵا جوانە وەڵا برام ئاوەتە سەیریکە ئاوەتە ئەوە لە سڕی نەفتە دامنە سڕە تا سڕم بەرەکەی نەفت وەرەگەم ئینشاءاللە چونکە ئاوەکەش وەک نەفتی لێ هاتیە بۆچی ئاوە وەک نەفتی لێ هاتووە ها هەرێمی کوردستان دەگوترێت خێر و بێرێکی زۆری هەیە خێر و بێرەکەر بۆ ئێمە نییە ئەگەر ڕاستی قسەکەی نییە ئیسا من ئەوڕۆ نەچوومەتە ئیش با ڕۆژ ناتوان بچم ئیش لەبە ئاوەکە چاوەڕێکەمە تا تانکەر دێ تانکەرش دێ ئەو حارەکەمە دەچم لە بەنزیخانەی شەماڵەیە لێ پڕێکەم تەمان گەرمە ئەو پانکەم بۆت پێکردە لە باتیم بەڕدە وایە قسەی حەق بکەی تاڵە باشە ساڵانە وا بۆ یان تەنها ئەم ساڵ ئەو ساڵ زیاتر خراپ بوو بەڕاستی چەند ساڵە پارەکە باشتر بوو شەوان درەنگ دەهات بەس ئەو ساڵەکەمان ئەو دەبین حارەکە ئەوە سڕەی سڕەی سەمونە خەرک ڕاوەستێ سڕەی سەمون وەرەگرێ ئەوای لات ئەجە داواکارم بەڕاستی لایەنی پەیوەندیدار ئاگادار بی کە خەڵک خەمێک لەو خەڵکە بخوا کاکە خەڵک ینی وازی شوکار هینا کابرا وازی شوکاری نا مجرد ئاوەکە کاکە من چوار ڕۆژ نییە پێنج ڕۆژ نییە کاکە من دوو مانگ سێ مانگ خەڵگاوی نەبێ چی لێ دێ تووشی حەسابە بێ تووشی مشکلێ بێ لەگە جیران عادزە بێ لەولا عادزە بێ ئەی مەسەلەکە چی هەموو دەردە بێ ئاویە باوەڕ دەکەی زۆر لێک عاجز بە کە تانکەر دێ لێک عاجز بووە لەبەر چی کابرا تانکەر فەقیرە بە سڕە تەوزیع دەکا بەس ئەوی دیکە دەرێ کاکە نیمە ئێ نیتی چی بکە ئەم دەبانەی کە دەیبینن لە بەشێک لە شار و شارۆچکەکان یاخود ئەگەر لە دۆخێکی ئاسایی ژیاندا بین ئەم دەبانە بۆ وەرگرتنی نەوت یاخود بۆ بەنزین بەکاردەهێندرێت لە شوێنەکان بەڵام بەهۆی ناچاریەوە دانیشتوانی گەڕەکی دارەتوو لە شاری هەولێر ئاویان تێکردووە و بەم دەبانە ئاو لە شوێنەکانی ترەوە دەگوازنەوە بۆ ماڵەکانی خۆیان تاوەکو پێداویستیەکانی خۆیان جێبەجێ بکەن. چۆن پێداویستیەکانتان جێبەجێ دەکەن بەهۆی بێ ئاویەوە؟ بەخوای کاکە جان ئەوە سێ مانگە مە بێ ئاوین یعنی بە سرنجیش ئاو نەهاتیە یعنی نەک بە بە قەتر بە سرنجیش نەهاتیە ئەوە سێ مانگە ئەو بۆ بۆ زان ئاوی دەچێشمەوە بۆ سەیارەی ئەرێ وەڵا ئەوها دابین دەکەن ئاوی لێرە مزەخە پێ دەکەم لۆ سەرباین دەبن هیچ عیلاجکەمان نیە یعنی نازانین بە شێ برین چ بکەین؟ چوونەتە لای لایەنی پەیوەندیدار، لایەنی پەیوەندیدار بەخوا چیان چوینە وتووە؟ دایرە دەڵێ بێ ئەسڵ کتاب کرایە هەموو شتێک تەواو بووە لە بۆ بیر بیرمان لێ دەن لەسەر ئەو فەرعەی دەن چاوەڕێی خێرخواز دەکەین نازانم ئەوجا خێرخواز کەنجی پەیدا دەبی نازانم. ژیانی ئێوە بەو جۆرە بەڕێوە دەچێ؟ یانی دەمهەوێ بڵێم هەموو ڕۆژێک بەو جۆرە ئەی ئیش و کار و کاسبیتان بەخودای ئێوە ئێواران دێمەوە سەعات پێنج دەگەمەوە شەش پێنج و شەش دەگەمەوە مارێ بەخوای دەچمەوە لە ماڵی پرکەکەم لە دارەتووی سەرەوە دەچم لێ دەر بۆ جرکانان دێنم ناوەڵێ ناستە سەری کاکە هەم ڕۆژ ناتوانم بچم ئینجازە وەگرم بچم لە دایرە بە دایرە جەماعەت دایرە برین ئاومان لۆ بینن. دایە حاجی سلام علیکم. علیک السلام سەر چاوم پشک ئاک بێ دوو مانگە هاتمە ئەو خانە پشک ئاکمان نیە بە قورعان لە مارە ئاوێ دێنم دەکڕم نا بەخوای خۆم ئاکمان نیە. باشە تازە هاتویتە ئەو کۆڵانە؟ نا وەڵا لە مێژە لەو کۆڵان بە لەو خانەی ئەو خانیش تێکدا چیمە ئەو خانەی ئەو خانیش گەوتی چیمە پشک ئاک ناتی بخوا بێ ئام ئەو دەوان دەزانم دەکڕم یان دەکڕم یان دێ نا بخوا پشک ئاکمان نییە. ئەدی چۆن پێداویستیەکان قاپ شۆردنە خۆ شۆردنە کۆ ها وەڵا دەکڕی چونکە یان دەکڕی یان لۆمان دێ ئەوە توانای ئەوەتان هەیە هەموو جار کەسیشم لێ بخوا ئەوتە یەک تاقە شخص بە تاق دەری کەسیم لێ ئیشێک بکە بخۆی نا بخۆی بە تاق دەنمە باشە هەم جار دەتوان ئەو توانایەتان هەیە ئاو بکڕن؟ ئەی چ کە توانمان هەیە خۆ بێ ئاو نابین بۆ بەو گەرما بین بردەبات توانمان توانمان هەبی نەبی دێ بکڕن ئەگەر لێمان دەنێ ئەگەر نیش دەکڕین چ بکەین ونیە ئەوە چ بکەین بەخۆی وا. کاک حاجی وەرە باسم لەوە بکە ئێوە لێرە پارەی ئاو دەدەن؟ پارەی وەڵا دەدەین. پارەی ئاو دەدەن؟ پارەی وەڵا هەموو مانجە پارەی ئاوی دەدەن. چەند پارەی ئاو مانگە؟ وەڵا 20 تا 30 ئاویشتان نییە؟ نا وەڵا ئاویشمان وەتە مەسەقە کوژایتەوە. چەند مانگە ئاوتان نییە ئێوە؟ وەڵا مانگ زیاترە. دوو یوانە دوو مانگی مانگە. زار فریچمان وستا. چۆن ئەو پێداویستەکانی خۆتان جێبەجێ دەکەن؟ وەڵا وەتە کەندڕی دێرە رادەشم لە تەنکی دەکەم. ئەوەتە دەبەکە تەماشاکە. ئەوەتە چ؟ ئەو ئاوی نا ئەو دەبان لە شو پێدا دەکەن؟ وەڵا دەچم دەینم لە لام مزگەفتی لە پشت لە پشتەوە دەینم. ئەرێ وەڵا وەتە سەر ڕۆژ هەم دەبەیە. ئەرێ وەڵا چی بکەین؟ ناعیلاجی. داواتان لە لایەنی پەیوەندیدار کردووە چیان وتوون؟ وەڵا دەمانەوێت ئەو بیرەمان لێ دەن دەرچووە بیرە بیرەکان لێ دەن قەفلە شمان لێ ئەویش شکایە لۆ ئەو لای دەڕوا ئەو قەفلەشمان فەوری لۆ چاکەن لەگەر ئەو بیرەمان لێ دەن. وەڵاهی کاکە گیان ئەمنەوە سێ مانگە ئاوم هەلە بۆڕی هەر نەهاتیە یەک یەک قەترەش خوا دەزانی دوونێ لە ئیشێ بووم بەخوای زەرەری 300 هەزارم لێ کەتیە خوا ئاگەدارە ئەوە جەماعەت هەموو دەزانن ئاوم لۆ ماڵی کاک سەیدی هینایە ئەو ماڵە نا ئەو ماڵە بەو تەنچێ ئیویە بۆ کاک ئێرەشم هێناوە دووەم ماڵ حین ئیویە ئەوە فەقیری تەکسی وەچی تەکسی هەیە وەچی من کرێنشینە ئەوە تا ئاوی ئێرە دەسەوە ناوە عوزەی ئەوزە ئیسفادی لەکەمەوە ئەوە ئێستا بەڵگە وەرە تەمەشایکە تەنچت و شم بەتارە ئەو ڕۆژ نەچمەیشێ ئەشامی نایتە خوارێ ئەشایەکانیش بینە کە یعنی بەدەلی بە بەڵگە ئەوە ماوەیەکە ئەوەشمان لۆ دەچۆ بیری ئاوێ کەس جوابمان لێ ناداتەوە بەڕاستی یانی حکومەت ئاگداری ئەو وەزعی نییە نازانم هەولێرمان کردووە ئێرەمان کردووە ئیدارەی ئاوێ یعنی جێنیمان نەچین بە قسان دەمان خافنێن ئەزە خوا ڕحمە پێ بکە مەدیقی فەقیرشینی کە تە من دەست و پێیان دەبم پڕ کردیا ئەوەش تەنچی ئەو کابرا خێرخوازە دایمی خوا خێری بنووسی ئاوی تێدانی یەک قەترەش سەرش بەتارە دوو مار عیلینە هەمە نیمە ئەوەندە ئاوم هەیە ئەوەش بیرەکەیە ئاو نمایە ئەو ئاوەی سەربانی کە دێتە خوارەی خلاص دەبیتن ئێستا خلاص دەبیتن ئەو کۆتایی پێ دێتن ئەو کۆتایی پێ هات ئەو چکاوە ئیسفادە لەکەم ئەوە کەنجێ وەزع کەنجە دینداریە خەباتمان لۆ ئەوەی بوو ها ئەو ئەو ئەوە ئاوی پیسایی سەربانەکە ئەو ئاوەی ئیسفادە لەکەم ئەو ئاوە لۆ دەست نێژێ ئەو تەمەزەخەشم لێکردیتەوە دە خوار دەگریتن خۆم لە وڵاتەشکە ناتیمە هەم منداری ئەو وڵاتەیمە ئەوە کەنجێ وەزعمەتی دانێ باب وەڵی کاسممان پێ ناکرێت وەڵی ژیانمان نییە وەڵی خەومان نییە وەڵی جیران لەگە جیرانی ئەوە ئەو ڕۆژەکە ئەو پیاوی تووڕە بووینە فەرموو برادری جیان و عمرەکە یەک تەمەنە لە منداری پێکەوەی لەسەر ئاوێ ها ئەوە کەنجی ڕاستەوە کاک حاجی سلام علیکم سلام سەر چاو خێر تۆش هەر بێ ئاوی ئارە والله هەر سێ مانگ ئاومان نایە سێ مانگ زیاتر ئەوە جەماعە هەموو زانن ئەوە تە بەدەبە چ کچێک کوڕەکەمان لە ما کچێکمان ئاو دێنێ لەو ئەخیر ئەوە هەموو زانێ و حیدەر زانێ جەماعە زاوا وێن باشە ئەوە تا هیچ ئەومان نیە یعنی ئێوەش هەر بەدەبە ئاو ئا بەدەبە بەدەبە بەو ماتۆرە کوڕەکە دێتەوە ئەچێ دێنێ هیچ بکە ما بشەو سەعات دەی شەو هاتووتەوە. هەر خەریکی ئاو هێنان بەڕێوە. باشە ئەی بژێوی ژیانتان یانی ئاوا ئاوا ژیان دەگوزەرێ؟ وەڵی ڕەزالەت بڵێم وەڵی ڕەزالەتە بە چ بکە چارێ داواکاریتان چی؟ داواکاری بە بیرێکمان ئەنێ بۆمان لێ بدەن باشە خۆی خێز ئەگە حکومەت لێدا خێرخواز با لێدا و نییە ئەگە هەر کەسێ بێ مەمنون. جەنابتان ئەگەر بۆم باسکەن چۆن ئاو دەست دەخەن ئەگەر دوو مانگە ئاوتان نییە چۆن پێداویستیەکانتان جێبەجێ دەکەن؟ بە تانکەر ئاومان بۆ دێ بەڵام فریا ناکەوێ نێزیکەی تقریبا 200 ماڵە بین بێ ئاوین ئەمری بیر دەرچووە دەڵێ چاوەڕێکن خێرخوازێک بێ بیرمان لە بۆ لێدا ئێ خێرخوازێکش لە کوێ پیاکەن بیرمان لە بۆ لێدا نێزیکەی 200 ماڵە لەو عەزابە دەژێ کاکە شەش ڕۆژ جارێ تانکەرەکە فریا ناکەوێ کابرا یەک تانکەرە دێ فریا و خەڵکە ناکەوێتن بەڕاستی یانی ئێستا من ئاوم نییە باوەڕکەی سێک پشک ئاوم نییە لە مارێ. ئەی ڕۆژانە چۆن ئاو دابین دەکەن؟ ئەگەر ڕۆژانە چۆن ئاو دابین دەکەین من بە ڕۆژ ناچمە ئیش شەوان دەچمە ئیش ئیشەکەم گۆڕیە شەوان چونکە لە باتی بە ڕۆژ ئیشکەم ناچار شەوان چم ئیشەکەم ئا ئیشەکەم بە ڕۆژ دادەنیشم چاوەڕێکەم هەتا تانکەر دێ ئاوەکە پڕەکەم یعنی شەو ژیان نماوە بەڕاستی عنی نێزیکەی 200 ماڵ کاکە بێ ئاوین یعنی بەس تەمەشاکە 200 ماڵ یەک کەس ئاوی نییە داوا لە لایەنی پەیوەندی دار دەکە کاکە ئەمری بیر دەرچووە دەڵێ خێرخوازێک بیر لێدا ئەم خێرخوازی کوێ پیاکەم داڵە ئەوە قسەی فەرمی لایەنی پەیوەندیدارەکە بەڵێ کاکە ئەوتە کتابەکەوا لەو دیوەلەکن هەمیانەوە هەم جەماعەت بە شایەت حازرن کتاب تاوە بە لای کاک زەردەشت دەڵێ کاکە دەبێت چاوەڕێکن هەتا سڕتان بەردەکەوێ ئێ کاکە مەکە هاوین خەڵاس بسڕم لۆ چییە؟ حکومەت لەم ڕۆژانە ینی کۆمەڵێک ئاماری بڵاو کردەوە کە کۆمەڵێک خزمەتگوزاری بە شار و شارۆچکەکان لە چوارچێوەشدا هەولێر کردووە باز لە کۆمەڵێک داتا و ئامار دەکە هیچ یەک لەو خزمەتگوزاریانە بەر ئەو گەڕەک و ئەو ناوچەی ئێوە کەوتووە هەتا ئیسە هیچ کەسێ باسی نەکرد کە ئەو مەنتقەیمە بگرتەوە لە دارەتوو ئێ قەینا قەزی کاکە 200 مارە یەک مار نییە تانکەر ئێستا ئەوڕۆ ئەڵ سڕمان بێ بێ کابرا فریان ناکەوێت کاکە منتقە چکە بیاوە تا دەیبات و ئێرە بێ ئاوە بێ ئێستا وی ئاوی تێکردە پێکەوە چین تەمەشاکە طبعا ڕۆژی پێنجشەم تیان کرێ ئێستا بڕۆ پرسیارن لە هیچ ئاوی نمایە لە بۆی گەرمایە ئێستا من داڵدەبی خۆم بشۆم داڵ ئاو نییە لە مارم ها تەلەفۆن و چێ بکەم بە چێ برێم ئاملۆ بینی کەس نایهینی ئێ چاوەڕێ خێرخوازێن کاکە داوام مێ لەو کەناڵی ئێوە داوا لە خێرخوازێک دەکەم ئەو بیرەمان لە بۆ لێدەن هەموو شت تاوە بووە داوامان هەیە بەڕاستی هیچ کەمان نییە حکوومەت لەو نێوەندە کاری چییە باش ئەگەر خێرخوازێک بێت با خێرخوازەکە بیکە کاکە حکومەت فریان ناکە با خێرخوازێ بیکە هیچ کە هەیە هیچ حالێکە ناوە تەم خەڵکەوە ڕاوسن بە شایدی با هەمشان مقابلە بکە بزانانی هیچی دەڵێ وایە وان نییە ئاو نییە 200 ماڵە ئاوی نیە داوام لە حکوومەتەیە بە زووترین کات بێتە سەر خەت خەمێک لەو 200 مارە بخواتن بیرەکە ئەمری دەرچوە با بیرەکە لێدا دەست خۆشتان لەکەم بەخێر بن سەرچاوم بەخێر بن بەڵێ ئەمە ئەمەی کە بیستان نیگەرانی بەشێک لەو دانیشتوانی گەڕەکی دارتوو بووکەوە بۆ دەستخستنی ئاو هەیان بوو.